لە کوێ مانگرتووی کۆن بووی دایە گیان تۆ؟ من بەڵێ. مانگرتووی 31ی ئاب بووم. برام شەهید بوو، برازام شەهید بوو. من فەقیر نیم بڵێم لەبەر فەقیری هاتووم، لەبەر ئەم ئۆمەتی محەممەدە هاتووم. هەمووی داماو و ڕەزیل و داماو و معاشیان نییە، هیچیان نییە. لەبەر ئەوە هاتووم. باشە ئەو کاتە کە ئێوە مانتان گرت چەند ڕۆژ هەوی مانگرتنیشم هەیە من لەگەڵ ئازاد هین خانەقینی. باشە ئەو کاتە کە مانتان گرت داوای چیتانە کرد؟ ئێمە داوای ئاشتیمانە کرد. سرم بە قوڕەوە بوو، برازام شەید بوو، برام شەید بوو. ئێستا ئەمە چی بیرەخاتەوە؟ ئەمە قوڕبەسەریم بیرەخاتەوە. برایەکم برای سەدام بردێتەوە هەر مەیتی نیە، ئەوە ڕسمەکەیەتی. پێڕێزان ئەمڕۆ هاتووی چی بە بانگرتوەکان بڵێ؟ هاتووم ئەڵێم گورەتان بەرز بێ، گورەتان بەرز بێ، گورەتان بەرز بێ بۆ فەقیر و فەقەرە. ماڵی وا هەیە نان نییە بیخوا، بەخوا دوێنێکەی هاتوو بەلای من وتی نانمان نییە بیخۆی. من لەسەر خۆمەوە بەشی ماوە. چەند ڕۆژ مانێ گرت ئەو کاتە؟ ئەو وەختە دەمم دروی بوو لەگەڵ ئازاد و ئەوانە، ئازاد خانەقینی. ئەوە شتەکانمە، ها ئەوە شتەکانمە. چەند ڕۆژ بەو شێوەیە مایتەوە تۆ؟ لەرزم. چەند ڕۆژ بەو شێوەیە مایتەوە؟ ئەوەش برا، ئەوە برا کەمە لە شەشی علمی بوو. ئەوە لە شەشی علمی 91 لە مانگرتۆکان بووین. ئەمە برا شەشی علمی بوو، بەرزان بردی مەیتشی نەداینەوە. باشە ساڵی 1991 تۆ هەریەکە لە حەمەی مانگر و نەورۆزی مانگر لەگەڵ ئەوان لەوەیە دەبم بن بۆ لای. چەند ڕۆژ مانێ گرت؟ وەڵاهی بڵێم چەند ڕۆژ نازانم، 3 ڕۆژ بوو، 4 ڕۆژ بوو. من چووکم هەموو هەفتەیە خەسلم بۆ کرێ، لەو ساڵەوە خەسری کورسیلە ئەکەم من. واتەوە کاریگەری لەسەر ژیان هەبوو؟ ئارە وەڵا 6 جار بەس شەبەکە و باڵۆنم کردووە، 6 جار قەستەرەم کردووە. لەو ساڵە ئاوام لێ هات من. ئەگنا دوانی وە تۆمە نایە سەر شانم، ئەچوم بۆ ئەزمڕ، ئەچوم بۆ هوانە، دەرزی و دەرمانم برد بۆ پێشمەرگە. ئەوەش حاڵەکەمە ئیستم. تەمەن درێژ بی، سپاس بۆ تۆ. زۆر سپاستانەکەم، مەمنونم. لە پشتەوەیە. ئەم دادە یەکێکە لە مانگرەکان کۆنەکان هاتووە بۆ خزمەتتان. سيدي عالم پیغمبر صلوات، سيدي عالم حبيب الصلوات، سيدي عالم رسول الصلوات. اللهم صل على محمد وعلى آل محمد. ونهاتم فقير فقير من بخواب زیاد بێ، بە قوربانتان بم، بە قوربانتان بم، بە قوربانتان بم باوکو دایکم. کورە غیرەت بەرە بەر خۆتان ناوکە، قوربانتان بم. ئێمە حاڵ ئێمە تیایی، قوربانتان بم، قوربانت بم. قوربانتان بم، دەوتان دەڵێم باوکو دایکم، باوکەکەم. ئیستا بەدتی ماڵەکان بۆ هاتوون. من هەفتەی جارێ خەرجی بەسی گورچیلەم بۆکەم. کاکە حەمە بەلای تۆ هاتووە، کاکە حەمە. ئەوە مانگرتووی 31ی ئابین بەیەکەوە. 91. 91. ئەوەتە یەک تۆزێ ڕێگەی دەن کاک نەورۆز، میوان نییەوەیە کاکە حەمە، میوان ڕێگەی دەن. ئەوە کاکە حەمەیە. قوربانتان قوربان. با دانیشێ، بەس دانیشێ کاک نەورۆز گیان، با دانیشێ. دانشە دانشە دایکیان، دانشە دانشە. اینجا بەخێر بێی. بە قوربانی ئەو دڵەو بم، بە قوربانتان بم، غیرەتان ببێ. ها ئەوە بەخێر بێ یا بەخێر بێ، خۆش بی، سەلامەت. کاکە حەمە وەرە ئەویا، وەرە ئەویا. قوربانی بم. ئەخەزام خۆشتی با لێبی. قوربانتم. بەڵێ سەرم ئەوەنە قوڕەی پێوە بوو. برام شەهید بوو، برازام شەهید بوو. ئینجا نەمەزانی لە کوێ خۆم بشارمەوە. چووبووم بۆ ماڵێ نازانم لای زەرگەتە و مەرگەتە. بەو شەوە چووم بۆ کانی گۆران. کاک نەورۆز ئێوە لەگەڵ ئەم خاتوونەیە کە مانتان گرتووە وەکو باسێکا کە دەمیشتان دووریوە. من دەمم دووری بوو. ئەم دەمی دووریوە باسی واکە. دەم دوورین یەکێکە لە شتەکان کە هەڵەیە نابێ بکرێ بە هیچ من شێوەیەک. دووری بووم. ئەمە لە داخم لە ئێمە دڵەوە. پێمان کردەوە وتمان نابێ شتیوە. چونکە نوێنەری نەتەوە یەکگرتووەکان وتی ئەو خەڵک کاک ئازادی خانەقین خانەقینیەکە وتی خەڵک ئەترسێ نابێ بۆ شێوە. مانگرتن شۆڕشێکی سپی زۆر جوانە. شۆڕشێکە تۆ ئازاری خۆ دەی بۆ بەدیهێنانی هەنێ ماف کە داوایەکی مافی چۆن ڕۆژە بە سەرەتاییە. تەمام بێم هەر نایەڵن مناڵەکان ئەڵێ گورچیلە خەسری من هەفتەی جارێ خەسری گورچیلە ئەکەم لەو ساڵەوە من وام لێ هاتووە. بەڵام بە هیچ شێوەیە لە شێوەکان ڕێگەمان نەیاوە هیچ کەسێ ئازاری خۆی بە کەسێ ویستی خۆی بسووتێنێ وە نەبوو؟ بردمیان بۆ خەستەخانە ئاویان تێکردم. نەمانهێشت بەڵام بەڕاستی ئەوەی شێوازەکەی ئێمە چونکە هونەرمەندانی زۆر تیا بوو هونەرمەندانی ئەدیب و زۆر ئەمانی تیا بوو تیا هەتا بوو. ڕۆژ بە ڕۆژ جوانترە بوو.